دەربارەی سوپای تورکیا و هاتنی بۆ ناو خاکی هەرێمی کوردستان، ئەمە گەڕێتەوە بۆ هۆکاری لایەنەکان، بە تایبەتی لایەنی پارتی و بێهەڵوێستی لایەنەکانی کوردستان لەگەڵ هەر چوار پارچەی کوردستانە. ئەمە لایەنەکانی هەرێمی کوردستان یەکگرتوو نین، هەڵوێستیان نییە. ئەگەر هەڵوێستیان بێ بەرەیەکی یەکگرتوو دروست بکەن لەگەڵ هەر چوار پارچەکەی کوردستانە، پێم وابێ ئەتوانن ئەو سکاڵا بگەنە دادگای نێودەوڵەتی و وڵاتان دەربارەی هاتنی تورکیا، هاتنی ئێران بۆ ناو خاکی هەرێمی کوردستان. ئەمانە لەوەتی من کە بە بیرم بێت و بیستمێت، ئەمانە هەر نیانێشتووە کورد سەر هەڵبڕێت، هەر بەردەوام بوون لە سەرکوتکردنی کورد، لە سڕینەوەی نەتەوەی کورد. لایەنەکان یەکگرتوو بن، هەڵوێستیان هەبێت و لەگەڵ هەر چوار لایەنەکانی هەر چوار پارچەی کوردستانە کە بەم حزبەکانی هەر چوار پارچەی کوردستان و یەکگرتوو بن و بەرەیەک دروست بکەن، ئەتوانن بەیانی بە دڵنیایەوە سکاڵا و سکاڵا بگەینە وڵاتان، بگەنە دادگا نێودەوڵەتیەکان. واز لەوە بێرن کە هەرێکی و پیاوی وڵاتێک بێت. ئەبێ واز لەوە بێرن کە هەرکی و پیاوی هەر لایەنێک و پیاوی وڵاتێ بێت و ئەبێ دەست لەمانە بوڕن، یەک بگرنەوە لەناو هەرێمی کوردستانە، دەست لە ئێران و تورکیا بوڕن، لەگەڵ هەر چوار لایەنەکانی هەر چوار پارچەی کوردستانە یەک بگرنەوە. جەماوەریش دەتوانێت زەخت لەسەر لایەنەکان دروست بکات، بەس ئێمە کێشەکەمان وەتا لە ناو خودی خۆمانە لە هەرێمی کوردستانە لایەنەکانمان یەکگرتوو نین. تێگەیت؟ لایەنەکانمان یەکگرتوو نین دەربارەی هیچ شتێک، نەک هەر تورکیا، دەربارەی ئەوانەی کە لە هەرێمی کوردستانە ئەخولقێت، ئەمە چی لە ڕووی گەندەڵیوە، چی لە ڕووی دارایی و ئابووری و نەوت و سامانی سروشتیەوە، لەمانە هیچ یەکگرتوو نین. لایەنەکانیش ئەمە ئەبێ ملت فشار بخاتە سەر لایەنەکان یەکگرتوو بن. لە ڕاستیدا تورکیا بۆ ئەوەی کە ناسنامەی کورد بسڕێتەوە، ئێمە لەو ڕۆژەوەی کە کورد کە هەوڵی داوە هەر چوار پارچە کوردستان و یەک بگرین، تورکیا هەوڵی داوە لە ڕێی ئابووریوە، لە ڕێی سەربازیوە، لە ڕێی ڕامیاریوە، لە ڕێی ڕاگەیاندنەوە ئەیەوێ ناسنامەی کورد بسڕێتەوە. بۆ نمونە کورد ئەگەر سەرکەوتنێ بەدەست بێنێ، ئەم دوو سێ وڵاتە یەک دەگرن، کۆبینەوەکەن کە دژی کورد بوەستن. کورد کە لە دەوڵەتی مادان دروست بووە هەر ڕقیان لێ بووە، بە تایبەتی لە شەڕی سەفەوەکان و عوسمانەکان، بە تایبەتی عوسمانەکان دژی کورد بووە، هەتاکو ئێستا لە ئەتاتورکیشەوە نەژادپەرستی بووە لە بەرامبەر تاک بە تاکی کورد.